سڵاوتان لێبێ خۆشەویستانی کوردسات نیوز من هاوکار قادر فایل و دیاردەتان پێشکەشەکەم هاوکارمان لانە ئەمڕۆ لەگەڵمانا نابێت من لە بری ئەو هاتومەتە خزمەتی ئێوە بابەتی ئاگرکەوتنەوە ئاگرکەوتنەوەی زۆر لە نێو ئۆتۆمبیلەکان لە نێو باڵەخانەکان لەلایەک بۆستێت دەشت و دەر و پێدەشتەکانی کوردستان کێوەکانمان ئەوانیش ئاگر دەگرن و گڕیان لێ بەرز دەبێتەوە ئەم بابەتە بابەتێکی گرنگە لە نێو هاوڵاتیان زۆر باس دەکرێت ئاخۆ هۆکار چییە؟ ئایا کەلوپەلەکانمان هەمووی ساختەن یاخود بڵێین کوالیتیان نزمە بە کەڵک نایەن یاخود ئەو سیستمانی کە کاری پێ دەکرێت ئەو سیستمە پێشکەوتوانە نین کەوا بکەن گیانی هەر هەمومان ماڵ و موڵکیشمان بپارێزن. ئەمە بابەتێکە زۆر قسە و باس هەڵدەگرێ، ئێمە لە فایل و دیاردەی ئەمڕۆ گفتوگۆی لەگەڵا لەسەر دەکەین لەگەڵ میوانەکانمان هەم لە ستۆدیۆ هەم لە هەولێریشەوە میوانێکمان لەگەڵدا دەبێت بەڵام سەرەتا دەچینە لای ڕاپۆرتێک کە هاوکارانمان ئامادەیان کردووە دواتر لەگەڵ میوانە ئازیزەکانمان گفتوگۆ لەسەر ئەم بابەتە دەکەین. ساڵانە بەزۆری ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە وەرزی هاویندا ڕوودەدەن، بەزۆری ئەو ڕووداوی ئاگرکەوتنەوانەش لە دەشتەکان و ناوچە کشتوکاڵیەکان دەکەوێتەوە، دەبنە هۆی سووتانی دارستان و پووش و پاوان. بەپێی ئامارەکانی ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە پارێزگاکانی هەرێمی کوردستان و ئیدارە سەربەخۆکان، زۆرترین ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە شەش مانگی ئەمساڵدا لە سنووری پارێزگای سلێمانی بووە. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی بەرگری و شارستانی سلێمانی، لە ماوەی شەش مانگی ئەمساڵدا 1370 ڕووداوی جۆراوجۆری ئاگرکەوتنەوە هەبووە، 169 ڕووداویان لە شوێنی نیشتەجێبوون بووە، 836 ڕووداوی ئاگرکەوتنەوەشیان لە شاخ و پووش و پاوان بووە، پێنج ڕووداوی برینداربوون هەبووە بە ئاگرکەوتنەوە. پانزە کەسیش لە ڕووداوەکان ڕزگارکراون لەلایەن تیمەکانی بەرگری و شارستانییەوە، بەراورد بە ساڵی ڕابردوو 1703 ڕووداو بووە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە شارەکە کەمی کردووە. لە سنووری پارێزگای دهۆک 611 ڕووداوی ئاگرکەوتنەوەی جیا هەبووە، چوار کەس بریندار بووە و یەک کەسیش بە ئاگرکەوتنەوە گیانی لەدەستداوە. لە سنووری پارێزگای هەولێر 792 ڕووداوی ئاگرکەوتنەوە هەبووە، هەشت کەس گیانی لەدەستدا و 24 کەسیش بریندار بوون، 54 کەسیش ڕزگارکراون لەلایەن تیمەکانی بەرگری شارستانییەوە. شەش کارمەندی بەرگری شارستانیش بەهۆی ئاگرکەوتنەوەکان بریندار بوون. لە سنووری پارێزگای هەڵەبجە، 174 ڕووداوی ئاگرکەوتنەوە لە شەش مانگی ئەمساڵدا هەبووە، بەراورد بە ساڵی ڕابردوو 229 ڕووداوی ئاگرکەوتنەوە بووە، لە سنووری پارێزگای هەڵەبجە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە کەمی کردووە. لە سنووری ئیدارەی گەرمیان، لە شەش مانگی ئەمساڵدا 310 ڕووداوی ئاگرکەوتنەوە هەبووە، بەراورد بە ساڵی ڕابردوو 280 ڕووداوی ئاگرکەوتنەوە هەبووە، ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە گەرمیان کەمیکردووە. لە سنووری ئیدارەی ڕاپەڕینیش لە شەش مانگی ئەمساڵدا 314 ڕووداوی ئاگرکەوتنەوەی جیاجیا هەبووە. دەست خۆش بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە بەڕێز ڕێکان جەمال وتەبێژی بەرگری شارستانی سلێمانی هەروەها بەڕێز بەرهەم ڕەوف پارێزەری ڕاوێژکار بەڕێز کاک تارق زیادیش وەکو بەڕێوبەری مەشق و ڕایەنان لە هەولێرەوە لەگەڵمانە بێت هەرسێکتان بەخێر بێن خۆشحاڵین کە پێکەوە لە فایل و دیاردە باسی ئەم بابەتە گرنگاکەین کاک ڕێکان با لە لای تۆ دەست پێ بکەم مەگەر دوو کە زۆر هەست بکە بە کارەساتی ئاگرکەوتنەوە یەکەم ئەو کەسی کە زەرەرەکەی بەردەکەوێت جەستەیی بێ یاخود ماڵی و مادی بێ و کارمەندانی ئاگرکوژێنەوە کە ئەوان چەند ماندووە بن بەرامبەر بەم ئاگرە شەڕێکی دەسەویەخەی قورسە. داتاکان لای ئێوە چیمان پێڵێن بۆ ئەم شەش مانگەی ئەمساڵ؟ بەڵێ سەرەتا سپاس بۆ ئێوە سپاس بۆ ئەم دەرفەتە. داتاکانی ئەم شەش مانگەی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای سلێمانی ئێمە سەرجەم ڕووداوەکان بە کۆی گشتی حسێبەکەن 1370 ڕووداومان هەبووە. ساڵی پار 1719 حاڵەتمان هەبوو 340 حاڵەت بە ساڵی پار کەمی کردوو هۆکاری زیاد شەش مانگەکە ببوورە یاخود ساڵەکە بەڵێ لە شەش مانگی ساڵی 2020 بۆ شەش مانگی 2021 340 حاڵەت وەکو وەکو ئاماری پار کەمی کردووە لە سنووری بارزگە سنووری بارزگە سلێمانی خۆ دەزانی قەزا و ناحیەی زۆر زۆر لەسەرە و ئەمەش وای کردووە کە ئێمە 42 بنکەمان هەبێت لە سەرجەم قەزا و ناحیەکانە. هۆکاری دروستبوونی ئەم ڕووداوانە بەڕاستی یەکەم بەرزبوونەوەی پلەکانی گەرما یەکێکە لە هۆکارەکان. خراپی ئەو مەوادە کوالێتیانەی کە بەکاریان دێت لە بینا و دروستکردنی بینا و بازرگانەکانە خراپ بەکارهێنانی لە زۆر جار بێتە هۆی گرفتەکە. هۆکاری کەمان هەیە سیانەکردن و سێرڤزی ئەو سیستەمانەی کە زۆر جار لە شوێنەکانە لە ستیەکانە سەرجەم مەرجەکانی سەلامەتی تیادا بەس بەهۆی سیانە نەکردن و سێرڤس نەکردنی بەردەوامەوە کە ڕووداوێک ڕوودەدات کارەسات ڕوودەدات حاڵەتێکی کەمان هەیە زۆر جار کەمتەرخەمیەکە لەلایەن خودی هاوڵاتیە بەڕێزەکە خۆیەتی ئەبێتە هۆی دروستبوونی ئەم حاڵەتانە ئەمانە هەمووی کۆمەڵی هۆکاری سەرەکین کە حاڵەتی ڕووداوی ئاگر دروستە بێ وەتایبەتی گەرماش لە کە هەڵ چونەتە وەرزی گەرمەوە هۆکاری ئەساسی بۆ بۆ تەشەنەسەندنی ڕووداوەکان گەرماکە پلەی گەرما لە بەرزبوونی پلەی گەرما خۆتەزانی بەسیترین کەمتەرخەمی ئەبێتە هۆی دروستبوونی ڕووداوی ئاگری گەورە. باش دەست خۆش بێ کاک بەرهەم با بینە لای جەنابت بابەتی ئاگرکەوتنەوە تەنها ئێمە وەکو ڕووداوێکەی بینین بەس لە ڕووی یاساییەوە ئەم کەیسانە دەبرێنە دادگا لە دادگادا ئەم کەیسی ئاگرکەوتنەوانە بایەخی هەیە یاخود بایەخی پێدرێ؟ بەڵێ سەرەتا سوپاستانەکەم بێگومان بایەخی پێدراوە و هەروەها لە ڕووی یاساییەوە بابەتی ئاگرکەوتنەوە ئەگەر بە عەمدی بێ ئەوە هیچ مەجالی تیا نییە و جەریمەیەکی تەواوە و یاسا سزای بۆ داناوە نەک ئەگەر ڕووداوی ئاگرکەوتنەوە بە شێوەی بە ئەنقەست بەڵکو بە کەمتەرخەمیش بە کەمتەرخەمیش لە هەمان کاتا بەرپرسیارەتی سزایی لەلایەک دروستەکە و هەروەها بەرپرسیارەتی مەدەنی یان شارستانی دروستەکە. وەکو چۆن لە مادەی ئێمە کۆمەڵی موادمانەیە لە یاسای سزادانی عێراقیە لە مادەکانی 243 ەوە دەست پێکا تا 348 ئەم کۆمەڵە مادەیە باسی ئاگرکەوتنەوە ئەکا تەقریبەن ئەبێ بە دوو بەشەوە بەشێکیان باسی ئەو حاڵەتانە ئەکا کە ئاگرکەوتنەوەیە بە عەمدی کەسێک ئەبێتە هۆی ئاگر خستنەوەکە و حاڵەتیشمانەیە حتا بە کەمتەرخەمیش بێ سزای بۆ دانراوە ئەگەر یەکێک بەهۆی ئیهمالی وەیان بە هۆی کەمتەرخەمی ئەوەوە ئاگرێک بکەوێتەوە هەر زیانێکی لێ بکەوێتەوە ئەوە سزای بۆ داناوە کە ئەڵێ بەندکردنە بە شێوەی ڕەهایی کە لە سێ مانگەوە دەست پێکا تا پێنج ساڵ و یان سزادان بە غەرامەکردن یان بە یەکێک لەم دوانە ئەمە بۆ حاڵەتی کەمتەرخەمییە بێگومان ئەمە ئەم مادەی کە من عەرزی بەڕێزتیەکەم ئەمە بۆ حاڵەتێکە ینی قانون یاسای سزادان بە تاوانی داناوە بەڵام بێجگە لە مەسولیەتە تاوانکارییە بەرپرسیارەتێکی تری لەسەرە ئەویش بەرپرسیارەتی مەدەنییە واتە ئەگەر سابت ببێت بە کەمتەرخەمی کێ ئەو ئاگرە کەوتۆتەوە هەر ئەبێ ئەو کەسە ئیتر یاخود کەسێکی سروشتی بێ یا کەسێکی مەعنەوی بێ بۆ نمونە ئەوانەی کە کۆمپانیان و مۆڵێکیان هەیە ئەمانە بێ قەرەبووی زیان لێکەوتوان بنەوە. باش زۆر باش بەڕێز تارق زیاد وەکو بەڕێوبەرێکی مەشق و ڕاهێنان بابەتی ئێوە ڕاستەوخۆ پەیوەندی بە شۆفێرانەوە هەیە، مامەڵەی ڕۆژانەتان لەگەڵ ئەوانە، بابەتی خۆپاراستن، پاراستنی ئۆتۆمبێلەکان بابەتێکی زۆر گرنگە، ئێوە لە وانەکانی مەشق و ڕاهێنان تا چەندێک بایەخی پێدەدەن؟ بەڵێ پێشەکی سوپاستان دەکەم. سپاس بۆ تۆش. بابەتێکی زۆر گرنگە کە هەموو کەسێک لە وەرزەدا تووشی ئەبێ یاخود لە وەرزە بێ یان وەرزی تر بێ. ئێمە ڕێنمایی خەڵک دەکەین کە چۆن خۆ بپارێزین لە ئاگرکەوتنەوەی ئۆتۆمبیلەکانیان یان چۆنیەتی بزانین ئەو ئۆتۆمبیلانە هۆیەکانی چینە ئاگری دەگرن. یەکەمیان ئەگەر هاتوو ئەمە ئەو بابەتەی شیکەینەوە یەکەمیان خودی شوفێرە، دووەمیان زۆربەی زۆری ئەو سووتەمەنیەی بە شێوەیەکی ڕاست و دروست ئەوانە بۆ ئۆتۆمبیلەکانیان بەکار ناینن، سێیەمیان ئەو کاڵەیە کە بەستراوە بۆ ئۆتۆمبیلەکان ئۆرجیناڵ نینە بە پێ پێویست. با بێینە سەر خاڵی یەکەم ئەو شوفێرانەی کە خۆیان هەڵدەستن بۆ گۆڕینی fuel pump ەکانیان بە شێوەیەکی ڕاست و دروست نایبەستن و لە هەمان کاتیشدا تووشی هەڵەیەکی میکانیکی دەبن. ئێوە لە وانەکانا ئێوە لە وانەکانی مەشق و ڕاهێنانا پێیان ئەڵێن تکایە دەست مەبەن بۆ شتێک کە کاری ئێوە نییە fuel pump لەسەر شەقامانە ئەیان بینین خۆیان ئەیگۆڕن ئەمە تا چەندێک لەگەڵ زانستە یەکەگرێتەوە؟ بەڵێ پرسیارێکی گرنگ بوو ئێمە لە هەموو کاتێک لە هەموو کات و ساتێک ڕێنمایی خەڵک دەکەن ئەو کەسێک کە ڕۆشنبیری یان زانینی یان زانیاری میکانیکی نەبێ بە هیچ شێوەیەک دەستکاری هیچ ئامێرێکی ئۆتۆمبیل نەکا شەرت نییە fuel pump بی بەڵام بابەتەکەمان گرگرتنی ئۆتۆمبیلە بەڵێ پێیان دەڵێن و زانیاریان دەدەینێ بە هیچ شێوەیەک دەستکاری fuel pump نەکەن. بۆ نمونە کە وەکو تازە جەنابت باسی کرد گۆڕینی fuel pump بوویتە دیاردەیەک لە هەموو کوچە و کۆڵانەکان کابرا زانیاری تەواوی هەبێ یان نەبێ هەڵدەستێ بە گۆڕینی ئەو fuel pump ەی. باشە تۆ ئەو fuel pump ەی دەگۆڕی یەکەم شت نازانی چۆن دەیبەستی کێبڵەکانی چۆن دەیهێنی. بۆ نمونە هەندێک نمونەت بۆ بێنم. هەندێک ئۆتۆمبیل هەیە پەکی ئەکەوێ دەزانی کابرا لە قاعدەی فیوزەوە فیوزی کردووە هەڵەستێ فیوزەکەی دەرینی بۆ نمونە خۆی چار دە ئەمپێرە هەڵدەستێ 15 ئەمپێر و 20 ئەمبێری یعنی بۆی دادەنێ ئایا ئەو تەزوەی کارەبای لە قاعدەی فیوزەوە تاوەکو دەگاتە fuel pump ەکەی بە full ی دەڕوا ئەوە دەبیتە هۆی تاوانی ئەو کێبڵەی و تاوان تاواندنی قەپاغی تانکی fuel pump ەکەی ئەوە دەبێتە هۆی گرگرتنی یان کابڕێ دەبینی قەپاغی fuel pump ەکەی تاوایتەوە دوو کونی بۆ دەکا joint ەکی بۆ دەکاتن ئەوە کفرە لە ئەندازەی ئۆتۆمبیل ئەو جۆرە شتانە بەکاربین ئەوە یەک لە زانیستیەکانی fuel pump ە شتی ترمان هەیە بۆ نمونە کابرایەک هەڵستێ تانکیەکەی full دەکا لە بەنزین ئێمە وا پێمان باشە کاکە جان بۆ نمونە گریمە 6 لتری دەخوا کاکە تۆ 55 دانی 58 دانی یعنی دو لتر سێ لتر چی هیچ ناکاتن وەبی بتانی ئەو ئۆتۆمبیلەکە ئەو هەڵمەی لە ناوە خڕە بێ تاوەکو مشکلەمان بۆ دروست نەکات. دەست خۆش دەست خۆش کاک تاریق یەمەوە لات هەنێ شۆفێر هەیە تەنکی ئۆتۆمبیلەکەی ڕاوەشێن ئەڵێ با سوچەکانیشی بانزینی تێبچێ بەکات لە کاتێکا کە قەیرانیش دروستە بێ یەمەوە بۆ لات بۆی درێژە بین بە گفتوگۆکە کاک ڕێکان لەم ڕۆژانەیە گەڕامەوە ماڵەوە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوەم بینی ئەمبولانسم بینی من ئەژنۆم شکا کاک بەرهەم وتم شتێک ڕوویاوە کە چوون جەنابیشت لێوە بووی تێستی ئامێرەکانی ئاگرکوژێنەوەت کرد لەوێ ئەلارمەکانت هەموویتان تێست کرد بوو زۆربیان ئیشی ناکەم بە چای خۆم بینیم هەواکەی هەوای ناو سۆندەی ئاگرکوژێنەوەکە ئەوەندە بەهێز و مناڵی ساوایە برد بەڵام قەترێ ئاوی تیانە بوو تۆ وتەمانە سێرفسانە ناکرێ بەڵام ئەم کۆمپانیانەم ئیشانیان گەورەیە لیان قوبوڵەکەن خۆتان یاخود چی ڕێوشوێنێکتان هەیە بەرامبەریان؟ بەڵێ خۆت دەزانی ئەو ڕووداوە بەهۆی ئەوە بوو کە ئەو شوێنە ئەو شوێنەستیە سیستەمی غازی LPG مەرکەزی هەبوو بەڵام لەبەرەوەی کە غازی LPG لە یەکێک لە شوقەکانە نەمابوو ئەو بەڕێزە چوو بوو غازی پیکنیکی پێڵێن ئێمەوەی کە بۆ سیران ئەوی بەکارهێنا بوو بۆ هۆی کە مەترسیشی بۆ سەر بەدەر لەوەی کە خۆی زیانی بەرکەوت و زیانی دایە بەر ماڵەکەکە و مەترسیشی بۆ سەر ژیانی شقەکانی کەی دراوسێ کرد بەڕێز عەمی دیار نەبوایە چونکە ئەو یەکەم کەس لەسەر ڕووداوەکە بوو دوو مناڵی بە دەستی خۆی لە شقەی دراوسێیان دەرێنا کە مەترسی خنکانیان لە سا سە بووە یعنی ئەمە بەس لەخوا بەزیا بێ هیچ کەس زیانی بەرنەکەوت لە دوای کە لێکۆڵینەوەمان لە لەم کەیسەیە کرد ئەو بەڕێزە غازی پیکنیکی بەکارهێناوە خۆی غازی سیستەمەکە سیستەمی مەرکەزیە لە دوای کە لێکۆڵینی وردمان دەست پێکردن و هۆکاری ڕووداوەکەمان دەستنیشان کرد خۆ دەزانی کە کەمتەرخەمییەکی من بە تایبەتی بە تایبەتی بۆ بەڕێزانی کە لە ستیەکان هەژین و بە تایبەتتر ئەوانەی کە لە شوقە هەژین کەم بەسیترین کەمتەرخەمی بەدەر لە زیانەکەی خۆی مەترسی بۆ سەر ژیانی ئەوانەی کەش دروستەکە ئەمە بۆیە ئەوانەی کە لە ستیەکانە ئێمە چەند لیژانێکمان هەیە بەدەر لە لیژنەکانی هونەری لەناو قایمقامیەتی سلێمانیە دوو لیژنەمان هەیە تایبەت بۆ بۆ چێکردنەوەی سیستەمی غازەکان کە هەردووکی لەلایەن دوو ئەفسەری بەڕێزەوە سەرپەرشتێکرا لە بەڕێوەبەرایەتیمان کاری ئەوان ڕۆژانە چێکی سەرجەم ستیەکان و هەموو شوێنە گشتەکان ئەکرێتەوە ئەوەی کە سیستەمی غازی LPG تیا بێت ئەو ستیە وەکو سیستەمی غازی LPG ەکەی بە تەواوەتی تەنزیم کراوە زۆر مەزبوط بوو ئەوەی کە جێی تێبینی بوو لەلای ئێمە و کە بەڕێزیش ئاماژە پێکرد لە دوای ئەوەی کە ئەو ڕووداوە ڕوویدا لەسەر فەرمانی بەڕێز بەڕێوەبەر سەرجەم تاوەرەکانی کەمان چێک کردەوە کە بە تەنها یەک تاوەری سان و سێرڤزی لە چەند تاوەر لە چەند باڵەخانە لە 20 لە 20 باڵەخانە شتێکی ئەوە بە تەنها یەک دانە بوو دەست بەجێ بەڕێز عەمید دیار هەمویانی بانگ کرد سەرجەمیانی بانگ کرد و لێکۆڵینەوەیەکی تێکورد و تایبەتمان کردەوە ئێستاش لە دەرەنجامی ئەو لێکۆڵینەوەین هەموو ستیەکان بۆ هەموو ستیەکان و بۆ هەموو شوێنەکان ئەمە ڕاستە زۆر جار پارەی خەدەمات لە هاوڵاتەکان ئەسەنرێت کە ئەچیتە سەر ڕووداوەکە خۆ دەزانی دەستپێکی هەموو ڕووداوەکە گەر دروست کۆنترۆڵ بکرێت لە یەکەم جارە ئەو کارەساتە ڕووی نایە ئەگەر لەو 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 ستیە ڕاستە کەم تەرخەمەکە لەلایەن هاوڵاتیەکەوە بوو بەڵام مادام سیستەمی سیستەمی سەلامەتی لە باڵەخانەکە هەیە ئەگەر هاتوو ئەو هاوڵاتیە بەڕێزە دەست بەجێ تا تیمەکەی ماگات بەشێ لە کاتەکە ڕۆشتوە ڕووداوەکە ڕوویاوە ئاگرەکە دروست بووە کەواتە تا تیمەکەش گات پێویستی بە کاتە ئەمنەی کە ئاگرەکە تەشەناسێنێ بەڵام ئەگەر مەرجەکانی سەلامەتی لەو شوێنە هەبێت دەست بەجێ توانی هەر ئەو خاوەن ماڵە ئەگەر یان ئەویش نەبێت دراوسێکەی ئەتوانی هاوکاری کا لە کۆنترۆڵکردنی ڕووداوەکە. بەڵام بە دڵنیایەوە ئیجراتی یاسایان لەگەڵا کراوە، هەموویان بانگ کراون بۆ بەڕێوەبەرایەتی و ئەمە نەک بۆ ئەمە بۆ هەموو شوێنەکانی کە ڕاستە ئەو شوێنانە زۆربەی کات کاک هاوکارمەی لێ باژەم بە شتێ بکەم کە کە ساڵانە یەن بۆ مۆڵەت تازەکردنەوە ساڵی یەکجاریان کە تیمەکانی ئێمە ئەچن لەو کاتە تێست دەکەن هیچ کێشەیەکی نیە لە دوای ئەمەوە لیژنەکانی قایمقامیەت ئەبێت چاودێریەکی چڕتر خۆت و ئەندامی وردتری لە ئەو شوێنە بکەن. لیژنەکان ئەچن ئەچن بۆ باڵەخانەی سیتەکە بەڵێ بە هەمووی مانگانە ئەی هەموو ئەمە چۆن مانگێک ڕوویە ئەی کاک بۆ ڕێکامە سیستەمی خۆمان غاز خۆم خۆم بینیم بالضبط پێکەوە بۆ بووین سیستەمی چۆن ئەمە غازەکە ڕوویە بەڵێ چۆن ئەمە ڕوویە بۆ سیستەمی غازەکە کە بەڕێز قایمقامی سلێمانی دەفتەرێکی داناوە بۆ هەموو ستیەکان ئەوەی کە غازی LPG غازی LPG توانم بڵێم کۆنترۆڵێکی زۆر زۆر باش کراوە ئەوەی کە لە سلێمانیا کرێ هەم لەلایەن بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای سلێمان هەم لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە بە تەواوەتی هەموو ستیەکان لەژێر کۆنترۆڵی حکومەتە زۆر بە باشی ئەمیش بۆی چویەوە لە دوای کە هەموو مانگێک بۆ غازی LPG سەیەمە سەر سیستەمی fire fighting ەکانیشان بەڵام بەس باس غازی باسی سیستەمی LPG ەکە بکەین بۆ هەموو ئەو ستیانەی کە سیستەمەکان مرکزیە هەموو مانگێک لە تەنکیەکە و هەتا ماڵەکە ئەبێ کۆمپانیایکی تایبەتمەند بە پێم ڕێنمایی کە وەزارەتی ناوخۆ ڕێنمایی ژمارەیەکی ساڵی 2020 دەری کردووە ئەبێت لە دوایەوەی کە ستەکان لە تەنکی غازەکەەوە هەتا ماڵەکە هەموو کۆمپانیایەک عەقدێکی هەیە لەگەڵ ئەو شوێنەی کە سیانە و سێرڤزی بۆکە بۆ منە لێکێ لە ستێکانە نوسخەیەک لەو عەقدە لە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای سلێمانی هەیە سەرجەم مەسئولیەتەکە لەسەر شانی کۆمپانیاکەیە قایمقامیەت چی کردووە دەفتەرێکی مانگانەی داناوە بۆ ساڵەکە بۆ کوێ بۆ هەموو ستێکان ئەو کۆمپانیای کاسێ بۆ ستێکان کە غازی مەرکەزی تایە هەچ کەم و کوڕێ لە سیستەمەکە بێ ئەینوسێ ئەو ئەفسەرە بەڕێزەی کە سەرپەرشتی لیژنەکە کە من شەش مانگی ڕابردوو سەرۆکی لیژنەی LPG لە قایمقامیەتی سلێمانی لە دوای ئەوەی کە کۆمپانیاکە چی ئەگەر هەچ خەلەلێکە بوو دەست بەجێ لیژنەکە و خەلەلانە پێچاکات بە خاوەنی پرۆژەکە نابێ بە هیچ شێوەیەک خەلەلی تیابێ مۆر و ئیمزا بە بە کۆمپانیاکان ئەوەی سانۆ سێرڤزی کردووە لە دوای ئەوە لیژنەی قایمقامیەت لەو دەفتەرەیە بۆ نمونە ناوی ستێکە کە کۆمپانیاکە تۆ چێکی خۆی کردوێتەوە هیچ خەلەلێکی تیا نییە ئەڵێم سیستەمە هیچ کێشێکی تیانە بۆ نمونە تاواری ئەوەنە لەوەنەوە بۆنە لە دوای ئەوە ئەو لیژنە تایبەتمەندە کە بە تەنها لە بەرگریش تۆ من باس سۆندەی حەریقە ئەمە بەڵێ بالضبط قەترەی تیا نییە ئەوە ئەوە لەمەوەی کە دایمەن لەم هەنگاوی کە بۆمان دەرکەوتەوە چۆن بۆ غازی LPG ئەوە کۆنترۆڵ کراوە ئەبێت بە هەمان شێوە بۆ هەموو ستێکان ئەو حاڵەتە دووبارە نەبێتەوە ئەوە کەمتەرخەمی لەلایەنی خاوەن پرۆژەکەەوە بووە هەمووشیان بانگ کراون و لە پێچنی یاساییشان لەگەڵا کرێ بە دڵنیایەوە و چۆن بۆ غازی LPG ەکە ئەوە کۆنترۆڵ کرا بێ هەر بیر لەو ئالێتە بکرێتەوە بۆ ستێکان ئەمە زۆر ڕاستە دڵنیاش بکرێت بەڵێ بەڵێ کاک بەرهەم بابەتی بیمە بابەتێکە زۆر لە ناو خەڵکی خۆمانە زۆر باو نییە زۆر باز ناکرێت لەم ڕووداوی ئاگرکەوتنەوانەیە ئەو کەسانی کە تووشی ئەم حاڵەتانە بوون هەبووە بیمەی هەبوو بێ قەرەبوو وەربگرێت و قەرەبوو بکرێتەوە؟ خۆی لە ڕاستیا پێشەوەی وەڵامی پرسیارەکەی بەڕێز بەمەوە ئێمە با بزانین گرێبەستی دڵنیایی چییە؟ طبعا بابەتی تەمین لە زۆر لە یاساکانە باس کراوە لە قانونی مەدەنیە لە مادەی 983 هەتا 1007 لێرا باسی عقدی تەمینەکە لە مادەی 983 یەت باسی پێناسەیەکەکە بۆ گرێبەستی دڵنیایی کە بریتیە لە گرێبەستێک لە بەینی موئەمین، موئەمین عادەن ئەو شەریکەیە کە زەمانی قەرەبووی موئەمین لەهو ئەکات یانی واتە ئەو کەسەی کە دڵنیایەکەی بۆ ئەکرێ کاتێک کە مەترسیەکە ڕووبا وە یان زیانی پێ بگا ئەم پێویستە لەسەری کە ئەو مەترسیە ڕوایە یان ئەو زیاناگا بێ قەرەبووی ئەو کەسە بکاتەوە کە ئەم گرنتی دڵنیایی یاوەتێ و هەروەها ئەبێ بە هەمان شێوەش ئەو کەسەی کە دڵنیایەکەی بۆ ئەکا بە پێی گرێبەستەکە پەیوەست بێ بەو قیستانەی کە پێویستە بە کۆمپانیاکەی بە. لە ڕاستیا لە هەرێمی کوردستانا عێراقیش بە گشتی ئێ خەڵک ئەونە ڕۆشنبیری یاسایی نییە تاوەکو بیر لە بیمە بکاتەوە. من ئەتوانم بڵێم لەم مەجالە وڵاتێکی وەکو ئێران کە دراوسێی ئێمەیە ڕەنگە لەو مەجالە لە ئێمە لە پێشتر بێ. چونکە من لەوێ زۆر جار ئەبینم زۆربەی زۆری سەیارە و حەتا مۆڵەکان و کەسێک کە دوکانێکی کردووە بە شوێنێک بیمەی بیمەی بۆ کردووە هۆکارەکەشی کۆمەڵێ شتە بەڕاستی کە خەڵک یان یەکەم نەبوونی نەبوونی وەشیاری یاسایی دووەم ینی کەسەکان وەکو جاری وایە مجازەفە تەنانەت بە ژیانی خۆیان و بە مڵک و ماڵ و ئەوەش کە هەیان ئەیکەن لەبەرەوە ناچێ بیمە بکە ویان تەمین لەسەر مڵک و ماڵی خۆی بکە ئەڵێ من ئەو کولفەیە ئەو تێچووە نایەم. بەڵام نازانێت کە لە ئەگەرێکە ڕەنگە لە ناکاو ڕووبەڕووی زیانێک بێتەوە کە بە چەندین بەرامبەری ئەوەی کە ئەو ئەیا بۆ کۆمپانیایە بۆ بیمەکردن ئەبێ بەڵێ وەریەگرێتەوە جگە لەوەش ڕەنگە زیانێکی زۆر زۆر بکە بیمە بە گشتی دوو جۆر بیمەمانەیە ئێمە بیمەمانەیە التأمین علی الحیات لەگەڵ التأمینات العامە کە بریتییە لە بیمەی نەخۆشی بیمەی سەفەرکردن بیمەی مڵک و ماڵ بیمەی سەیارە تەمان بابەتی تأمین علی الحیات ئێمە لە چەند شەریکەیەکمان هەیە ئێمە لە عێراقا شەریکەی تەئمینی وەتەنیمان هەیە جگە لەوەش کۆمەڵە شەریکاتمان هەیە ئەم شەریکاتانە شەریکاتی کەرتی تایبەتن بۆ نمونە ئێستا لە سلێمانیا کۆمپانیای دڵنیامان هەیە بۆ دڵنیایی واروا کۆمپانیای ئاسیامان هەیە بۆ دڵنیایی تەمان ئەمەوێ بە بەڕێزت و بۆی لای بینەرانیش ڕوون بێ لە عێراقا لە کاتی ئێستایا بیمەی ژیان یا ئەوەی کە پێوترێت تەئمین علی الحیات نییە شەریکات نایکەن لەبەرەوەی زەرەرمەند دەبن لەبەرەوەی عێراق وڵاتێکە ئەگەر و یعنی تەوەقعی مردنی زۆر زۆر تایە بەهۆی تەقینەوەوە بەهۆی ڕووداوەوە لەبەرەوە ئەم شەریکەیە کوردستان و مەترسی زۆر لەسەر نییە بەڵێ بەڵام ئیتر یعنی نییە ئێستا لە عێراقا بۆ ئەوەی کە ڕوون بێت لە عێراقا هیچ شەریکەیەک نە شەریکەی تەمینی وەتەنی نە ئەم شەریکانی کە کۆمپانیای کەرتی تایبەتن یان بڵین کۆمپانیا ئەهلیەکان تەمین علی الحیات ناکەن بەڵام تەمین بۆ مۆڵەکان بۆ کەسێ دوکانێکی هەبێ بۆ سیارە ئەتوانی بیکە ئێستا شەریکات هەیە و ئەچی بە پێ ئەو گرێبەستە ڕێەکەوی تەمەن بۆ نمونە ئێستا گەر تۆ ئێستا بەداخەوەی بینیمان لە هەولێر مۆڵ کە ڕوویە یا لە ماوەی ڕابردووە لە سلێمانی بەداخەوە کە ئێستا حالیەن کەیسێکمان هەیە لە دادگای بەرایی تایبەتە بە ینی ئەو کەسانی کە تیا چوون لە ڕووداوی سووتانی ئوتێل سۆما تەمەە ئەو قەزەیە لە ڕووی سزاییەوە ئەخیر شت محکمەی تەمیز قەزێکەی داخست قەزێکەی داخست چەند کەسێک وەکو تۆمەتبار ماونەتەوە لەبەرەوە سەرەتا ڕێیان وابوو ینی محکمەی دادگای تاوانەکان لە سلێمانی کە کەمتەرخەمی ئەگەڕێتەوە بۆ هێزەکانی ناوخۆ نەیانتوانی وەکو پێویست لە کاتی پێویستا کۆنترۆڵی ئاگرەکە بکەن کە بەڕاستی ئەمەش بابەتێکە ینی منەمەوێ لێرا شتێک بڵێم هەرچەنە ئەمە پسپۆڕی و مەجای ئێمە نییە بەڵام ئەبێ هەمومان ئەوە بزانین چۆن لە عەربیا قسەیەگەیڵێ الوقایە خیر من العلاج ئێمە لە مەوزوعی ئاگرکردنەوە ئاگرکەوتنەوە بە گشتی دوو بەشە بەشی ئەوەی پێش ڕوودانی ئاگرکەوتنەوە چی بکرێ دوای ڕوودانەکە چی بکرێت چکە تۆ هەرچەنە ئێستا ئێمە ئەبینین لە وڵاتانەی لە ئەوروپا و لە ئەمریکا یانی لەو وڵاتانەش ئاگر کەوتنەوە ڕووەیە. کەنەدا لەم ڕۆژانە ئاگرێکی زۆر گەورە کەوتووەتەوە بەڵێ قسەکە لەسەر ئەوەیە یانی تۆ ئەبێ ئەگەری ئەوە دابنی کە ئاگر هەر بکەوێتەوە بەڵام کە کەوتەوە ئایا تۆ هێزی پێویست ئاگر کوژێنەوە یوەیان ئەوانەی کە تایبەتن بەو بوارەوە ئایا ئێمە وەکو پێویست ئەوەمان هەیە بتوانین کۆنتترۆلی ئەو ئاگرە بکەینەسە بۆ نمونە ئەمەی هەولێر مۆڵ وابزانم دوای حەوت سەعات ئاگرەکە کۆنترۆڵ کرا. ئێ کاکە بەڵێ دوای حەوت گلەی و سەعات گازندەیەکی زۆریان ئاڕاستە کرا هێزەکانی بەرگری شارستانی لە هەولێر. با بچمەوە بۆ لای کاک تاریق بەڵێ. چونکە لە هەولێر بابەتی ئاگرکەوتنەوە لێ لە چەند ڕۆژی ڕابردووە زۆر بووە بەڵام کاک تاریق من ئەمەوێ ئەوە بزانم هۆکاری سەرەکی و گرنگ و یەکەمی ئاگرکەوتنەوە لە ئۆتۆمبێلا چییە؟ ئایا هەر بانزینەکەیە کە چەند ساڵە خەتاکەی ئەخەینە ئەستۆ یاخود هەنێ هۆکارە باس کرد ئەمەوێ زیاتر ببیستم. بەڵێ ئێمە ئەو شلەیە یان ئەو liquid ەی کە ئێمە بەکار دەینین بۆ ئۆتۆمبیلەکان بەنزینە دیزلە غازی LPG زۆربەی زۆری ئەو کەسانەی کە غازی LPG دەیبەستن یاخود کاری لە ناو دەکەن یان شوفێر بەخۆی دەستکاری دەکاتن بە شێوەیەکی زانستی ئەو کارەی ناکاتن بۆ نمونە ئۆتۆمبیل هاتتە لامان لێچوونی LPG هەبووە ئەڵێ وەڵا بردمان لای فلان شەریکە یان فلان وەستا بە کەفی سابون و شامپۆ من تێستەکەم بۆ کردووە لە چی دنیایەک ئەوە ماوە تۆ لێچوونی LPG بە کەف تێستی بۆ بکرێ ئێمە کۆمپانیامان هەیە لای خۆمان لای هەولێر کۆمپانیای PVI بۆ سەلامەتی ئۆتۆمبیل ئێمە ئامێری تایبەتمان هەیە بۆ لێچوونی غازی LPG لە ناو ئۆتۆمبیلەکان باشە جار وەیە دەبینی بە نادروستی دەیبەستێت تۆ بووە ئۆتۆمبیلێکی مینی پاس کە دوازدە یان چواردە نەفەر هەڵەگرێ تانکی غازەکەی لە کوشنی دواوە دادەندرێ شوفێریش لەسەر دادەنیشی لەوانەیە ئیحتیمالێ هەیە لە ژوورەوە جگەرەی بکێشی ئەوە هەموو دەبیتە ئەوە کارەساتەکەیە کاک تاریق من خۆم سواری تاکسی بووم ڕۆژێوتی گۆڕیمە و تانکی LPG ەکەی لە ناو سنووقەکە بوو تم بۆ سە بە یارمەتی با من دابەزم. ئاخر من بۆ بم بە قوربانی تۆ کە ئەم کارە ئەکەی بۆ ئەوەی پارەی بانزین کەمتر پارەی بانزین نەیت کەمتر بکەوێت لەسەر سوتەمەنێکە گۆڕی ئاخر زانستی نییە. بەڵێ ئێمە وەکو کۆمپانیا ئەو جۆرە ئۆتۆمبیلانێک کە دێتە لامان یەکەم شک تاکید لە تانکیەکەی LPG دەکەینەوە نابی بە هیچ شێوەیەک لە ناو ئۆتۆمبیلەکە بی شوێنی تێکردنی غازی LPG زۆربەی زۆری بەداخەوە سایق تەکسیەکان یان ئۆتۆمبیلەکان لە ناو سندوقە دایناوە ئێمە دەزانین شەرارە چییە یعنی لێخشاندنی دوو ئاسن پروشکە ئاگری داوێت یان دەبینێ ئەو سندوقە عودە دوو شتوای تێیە ئیسپانە شتای تێدایە لە کاتی تاسە و شتیوە پروشکە ئاگری پەیدا دەکا ئەو ئۆتۆمبیلە دەسووتێ ئەگەر لێچوونی هەبی باشە با بزانین ئایا کەمتەرخەمی شوفێر یان دەبی ئەو زانستەی چیە و چ نییە؟ یەکەم، دەبینی نابی چەرخ لەناو ئۆتۆمبێلەکان هەبی. چەرخ بەکار بینی بە خۆمان دەزانین ئەویش غازی تێدایە تەمەدود دەکا ئاگری دەگری. یان دەبینی معطر جسم، بۆن خۆشکەرەوەی لەش. یان دەبینی لەو دوو سێ ساڵەی ئەخیری بەهۆی ڤایرۆسی کۆرۆنا مادەی معقیماتی لەناو ئۆتۆمبێل بەجێ دەهێڵن. یان دەبینی حالەتەکی دیمان هەیە زۆریش بەداخەوە شوفێر ئامێری ئاگر کوژێنەوەکەی لە ناو سندوقا دایدەنێ بە بەنێکی بە پەتێکی زۆر جوان دەیبەستێ باشە ئەگەر هاتو ئاگرێک ڕوویدا تۆ هەتا دەچێ دواوە بەنەکەی دەکەیەوە یان پەتەکەی دەکەیەوە دەتەوێ ئەو ئۆتۆمبێلی بکوژێنەوە چۆن دەکوژێتەوە دەبێ ئامێری ئاگر کوژێنەوە کیلۆیەکەی دیار بی گێچەکەی تەواو بی ئەکسپارەکەی ئی تۆزەکەی پاودەرەکەی تەواو بی نۆزلەکەی تەواو بیتن ئەوە هەموو ڕێنماییە یانیش دەبی ئەگەر هاتوو تۆ بەکاریش نەینی خاسەتەن لە زستانان دەبێ ماجێ دوو جارێن دەری بێنی بیشەقێنی تاوەکو پاودەرەکە لەگەر غازەکە چیری بکات تەجەلوت نەکە لە ژوورەوە لە کاتی پێویست تۆ بتوانی بەکاری بینی شتی ترمان هەیە یان دەبینی کابرایەکە شوشە یان هەر شتێک یان مۆبایل یان عەدەسەیەک لەناو ئۆتۆمبیل لەوێ دایدەنێتن چی لێ دەکا ئەو خۆرە لێ دەدا ئەو تیشکەی خڕ دەکاتەوە دەبیتە هۆی گرگرتنی ئۆتۆمبیل حالەتەشی دیمان هەیە زۆر زۆر گرینگە ئەو برای شوفێر هەستی پێ ناکا دەبینی ئۆتۆمبیلێکمان هەیە لە دەرەوە دێ لە پێش عەدادی پەمپ پۆمپی بەنزیخانەکە ڕادەوەسی لە ئیستاپێکی قەیمەکە یەکسەر سیارەکە گرەگرێ باشە دەڵێ کابرا سەبەبەکەی چ بوو؟ سەبەبەکەی ئەوەیە بۆ نموونە لەناو خودی تایەکەی بڕگوێکە بێ بسمارێکە بی جار وەیە بەردیش تۆ بە خێرایی بێ ئستۆپەکی بکەی لەگەر عەرزە شەڕارەی داوێ لێ خشاندن احتکاک ڕوودەدا لەوانەیە جێی ئەو پۆمپەی احتیمالەیە سیارەی پێشتر سیارە کە فولی کردووە لە عەرزا ئەو بەنزینە هەیە لەوانەیە ئەو بەنزیخانە و سیارە ئاگر دەگری لە زۆربەی ئەفلامەکان بینیمانە دوایە حالەتێکی ترمان هەیە ئەمن ڕێنمایی برای شفێرەکان دەکەم کاکە بڵێن نەڵێن ئەمە بەنزینەکانی ئێستا واقعیمە ئەوهایە زۆر باشە ڕۆژێ دوو جاران قەپاغی تانچکەی بکەیەوە ئەو هەڵمەی لە ناو تانچیە چی لێ بکەی بەتاڵی کەی بەس بەمەرجێک دووری ئاگر بی نەک جگەرەت لە دەست بی چەرخت لە دەست بی قەپاغی تانچی بکەیەوە یان شوێنێکی داخراو بیتن قەپاغی تانچەکەی بکەیەوە تاوەکو هەڵم بێتە دەرەوە بەڵام شەریکە چی کردووە ئامێرێکی داناوە ناوی عیلمەکەی کانیستەرە لە شوێنێک دەبەسترێ هەڵمی ئەو بەنزینە لە ناو تانچیەوە ئەچی بۆ کانیستەرەکە ئینجا بە بۆڕیەک ئەباتە لای بەخ لە کاتی سرف لێدان تاوەکو سوتانێکی نمونەییمان بداتێ بەڵام ئێستا ئەمە ئەو ڕۆشنبیریمان نیە بە حەیاتی بە حەیاتی هەتا ئەو تڕومبێلە لە دونیا ماوە ئێمە نازانین کانیستەر چیە و سودەکەی چیە دەست خۆش ئەوە کاک ئەو تاریق. دێمەوە ڕێنمایانە لات. حەز دێمەوە دەکەم بەڵێ. بەڵێ بەڵێ دێمەوە لات کاک ڕێکان دوای هەر ڕووداوێکی ئاگرکەوتنەوە هەڵبەت ئێوە تیمتان هەیە ڕاپۆرتتان هەیە ڕاپۆرتەکان دێنەوە ناو بەڕێبەرایەتی ئێمەی مرۆڤین هۆکاری سەرەکی ئاگرکەوتنەوەکانیان ئەو ئامێرانن کە کەس نازانێت چۆنیەتە بەرهەمە هێنرێت و چۆنە هێنرێن کوالیتەکان ئێمەی مرۆڤین یان کوالیتی و کەلوپەلانن کە بەکاریان هێنین هەردووکی هۆکارە بۆ ئەم ڕووداوە زۆر جار خراپ مامەڵەکردن لەگەڵ ئەو ئامێرانە و زۆر جاریش خراپی کوالیتی ئەو ئامێرانە هەردووکی هۆکاری سەرەکین بۆ بۆ دروستبوونی ئەم ڕووداوانە زۆر جار بۆ نمونە ئێمە فترێک لەمە پێش ڕووداوێکمان هەبوو لەسەر شەحنی مۆبایل ئایپادەکە لە مناڵەکە لە ژووری مناڵەکە بە تەقسیمێکی کارەوە هەتا بەیانی گەرمە بێت و حاڵەت دروستە بات شەرارەیە دروستەکات بێتە هۆی دروستبوونی ڕووداو. ئاگرێکی گەورەی لێکەوتبوو؟ زۆر گەورە نەبوو بەڵام خۆ خۆیان زوو ماڵەکە خۆیان زوو فریا کەوتبوو مەبەستم ئەگەر ئەو ئەوە نەبوایە مەسیان ئەو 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 شخصێکە لەو ماڵەیە بترسا بشڵەژە بە دڵنیا کارەسات ڕوویە ئەمە یەکێکە لە هۆکارەکان زۆر جار تەقسیمی کارەبا یەکێکە لە حاڵەتە زۆر باوەکان کە لە ناو ماڵە ڕوودای ئاگر دروستەکات تۆ تەقسیمی کارەبا بەکارێنی بۆی بۆ یەک شت بۆ دوو شت زۆر جار چەند شتێکی پێواکرێت تا تا کاتێکی زۆر ئەمە ئەمەش هۆکاریکەیە یەکێک لە هۆکارەکانی کە زۆربوونی یان کەوتنەوەی ئاگر لە لە شوێنە گشتیەکانەوە بەداخەوە ئێمە لێرەوە ئەمێ زۆر بە ڕاشکاوانە بیڵێم کۆمەڵە بازارمان هەیە بە تایبەتی لە شاری سلێمانە کە هیچ جۆرە مۆڵەتێکیان نیە هیچ لایەنێکی فەرمی مۆڵەتیان نەونە بە دروست دنیای شوێنەکە بێنین بازاری کۆنەکەی شاری سلێمانی کاکەوتە سەر مزگەوتی گەورەی سلێمانیەوە ئەم بازارە خۆی لە خۆیان تەجاوزە بە قاچاق دروستکراوە هیچ بەڕێوەبەراتێکیش ناچێتە ژێر باری ئەوی کە چێت مرد یعنی چۆن ناچنە ژێر باری ئەوە لەبەر چی لەبەر چۆن ناچێت ئەو خەڵکە لەوێ کارۆگەرم کاسبیەکە و پاسەکانی ناوشاری سلێمانی زۆربەی لەوێ سێرگە ئیسا ئیسا بەڕێز عەمی دیار ئەوە کارێکی زۆر جدی و باشی لەسەرەکەین بە بەردەوام ئیشکالەکە لەوە کە تۆ بەسە بوون هەموو لایەنە پەیوەندیدارەکەمان لێ ئاگادار کردێتەوە بە بەڕێز داواکاری گشتیشەوە یت ئەم شوێنە خۆی لە ئەساسە لە ئەساسە لە ساڵی نەوەیەکەوە کە دروست کراوە ساحەیەک بە وردە وردە خەڵک هاتووە دروست کردووە دەست بەری بۆ بۆ ئەمانە خەڵقێکا بە بابەتی سیاسی وێت و نام بڕا و نازانم چیۆنە ئەمە ئەمە یەکە لە ئیشکالەکانە شارەوانی بەشی تەجاوزات ئەڵڵێ ڕێت چی یەکەم چونکە هیچ مەرجێکی تیا نییە هیچ مەرجێکی سەلامەت ئەسڵەن هەر خەڵک بە بڕاتوشی تەنگە نەفەسیە بێ هیچ مەرجێکی تەندروستیشی تیا نییە ئەمە یەکێکە لە کێشەکان وەک خراپی سیستەمی کارەباکەی هەر زۆر زۆر خراپە کارەساتی گەورەی لەکەوێتەوە بۆیە ئێمە داوامان کردو هاوارمان کردو ڕجایان لێکەین بە هەموو لایەنێکیشمان وتووە ئەمە بەڕاستی بابەتێکی زۆر گرنگە ئەمە ئەمێ زۆر ڕاشکاوانە بینتیا چونکە بەڕاستی مەترسی هەیە ئەو تۆ هەموو کارەوە بەس بچۆرە سەربانەکەیان باوەڕەکە یەک یەک جەنجاڵێکە بینی ئەڵێ ئەڵێ تۆی ئەم وایری کاربانەکە یعنی زۆر خەتەرە جا دوای جلی کۆنە لە هەولێر و ئاگرە کەوتەوە خۆ هەر بەنزینە کە ئەگرێکان ئەو ئاگرە لە هەولێر کەوتەوە هەر لە لەنگەی هەولێر ئاگرەکە کەوتەوە کارەساتی گەورەی نە خەڵکەکەش ماوەیەکی زۆر لە کار و کاسبی خۆی دابڕا ئەو زۆر مەسەرگەر ئەو خەڵقە هاوکار بن بێن لەگەڵ ئەو ساحە مڵکەیە بن و لەوانەیە ساحە مڵکە نازانم کێشەوانە بەڵام بەم شێوەیە کە هەموو ئەرکەکە کرێتە سەر حکومەت دوو ڕۆژێک ئەگەر کارەساتێک ڕوو بە خوا نەخواستە قوربانی تیا بکرێت و هەموو خەڵک ئەڵێن حکومەت وە حکومەتەوە بەڵام دەست دەست بۆ ئێمە دەستمان بۆ بردووە و هەر ئەبێ چارەسەریشی بکرێ ئەمە یەکێکە لە گرفتەکانە بەڕاستی ئەو بازاڕە زۆر زۆر مەترسیدارە هیچ جۆرە سیستەمێکی تیا نییە نە لە ڕووی تەندروستیەوە نە لە ڕووی سەلامەتیەوە تۆ هەر بە پێ هەر بە ئینسانێکی وەرزشی بە گەنجیش بە بە پێ بۆ بازاڕە بڕۆ تا گەیتەوە سەر تەنگە نەفەسە بی دەرچەی هەوای نییە ڕووناکی پێویستی نییە هیچ مەرجێکی باشە و ئاگرکەوتنەوانی ئەکەونەوە بەپێی ڕاپۆرت و دەرەنجامی لێکۆڵینەوەکانتان دەستی ئەنقەست زیاترە یاخود نەزانی و پشتگوێ خستنە؟ هەمووی هەموو جۆرە لە لەم لەم چەند ڕۆژەی ڕابردووە مجموعەیەک هاوڵاتی لە خوا بەزیا بەیسا ئەمێ دەستخۆشێکی بەپیانم بۆ هاوڵاتی بەڕێزانە بێت بە برەبانێکی زوو شاخاوانیان کردبوو لە چیای گویژە گەنجێکیان بینی و سارەی ڕاگرتبوو شاخی گۆژی سووتان بوو بە کەیس و بەڕێز لێرۆ دەستگیر کرا زۆر زۆر سوپاسی بەڕێوەبەراتی پۆلیسی سلێمانیەکەین بەڕاستی زۆر هاوکارمانن لە دۆزینەوەی ئەو کەسانە. بۆ وای کردووە هیچ زانیاریت هەیە؟ بەڵێ زانیاریم هەیە لەسەر کە وەڵا کێشەیەکی کۆمەڵایەتی هەیە ئەوێ بۆ شاخە دەربڕێ یعنی ئەمە بەڕاستی ئەمە یەکێک ئەو شاخە جوانە کە سروشتی هەموومانە ڕەمزی ئەم شارەیە چەندین کۆمپانیا بە هەوڵ و بەڕێز قایمقامی سلێمانی بەڕێز پارێزگای سلێمانی چەندین کۆمپانیا پرۆژێکی جوانیان کردو لەوێ وەرە تۆ تەسخۆر کە بەس ئێوە لۆ کاتە خۆ سعات نزیکی چوار و پێنجی بەرەبەیان بوو ئەو هاوڵاتی بەڕێزانە هەتا تیمی ئێمەش چوو هاوڵاتەکان کۆنتترۆڵیان کردبوو دوو جاریش لەسەر یەکەمی کردبوو نەک یەک جار هاوڵاتیەکان تەسویریان کردبوو بەڕێبەراتی پۆلیسی سلێمانی دەستگیری کرد و ڕوبەڕوو یاسا کرا. کاک بەرهەم یەک بابەت زۆر گرنگە با بەسەرمانا تێنەپەڕێت تۆ باست لە بیمە کرد باشە بەڵام هۆکاری خەڵک کە ناچێ بە دەم بیمەوە بۆ نەبوونی متمانەی ناگەڕێنیتەوە؟ خۆی لە ڕاستە من زیاتر بۆ بابەتی ناگێڕمەوە وەکو ئارزم کردی من زیاتر یەکەم چەند هۆکارێک هەیە خەڵک کە پەنا نابا بۆ ئەم کۆمپانیایانەی کە مانی کاری یا گرێبەستی دڵنیاییەکەن لەسەر مڵک و ماڵ تەمەن وەکو عەرزم کردی ئەوەی کە ئێستا هەیە ئێستا بیمەی تەندروستی ئەکرێ هی گەشتیاری ئەکرێت و هەروەها بیمەی مڵک و ماڵی شەکرێ بیمەی ئیتر مڵک و ماڵ لە زمیا ئۆتۆمبیلی شەکرێتەوە بەڵام ڕێژەکە و نە زۆرە بەڵێ. نەخێر من ئەوەی کە ئاگادارم لەم کۆمپانیایانەی کەرتی تایبەت پێم وانییە بیمەی تەندروستی لە پێش هەمویانەوەی ئێستا ئەوەی کە ئاگادارم بەڵام بۆ شتەکانی تر یعنی خەڵک هەیە ئیقدامەکە بۆ ئەوەی کە بچێ لەگەڵ ئەم کۆمپانیایانە عقدی بیمە واژۆ بکە بەڵام ینی ئێشتر ینی ئەو ڕێژەیە نییە کە ئەوەی کە چاوەڕوانەکرێ بەڕاستی هۆکارەکەشی زۆرە هۆکارەکان یەک لەوانە بەڕای من وەکو عەرزم کردی نەبوونی وشیاری یاساییە یەکێکی تر لەوانە ینی ئەوانەی کە خاوەنی دەخلێکی مامناوەندن ئەڵێ ئەو کولفەیە یا ئەو تێچوونی کە بۆ ئەوەی دابینەکەم لە شتێکی تری ژیانی خۆشتەزانی ینی قەیرانەکە ئەوەش کاریگەری هەیە بە جۆرێک لە جۆرەکان لەبەرەوە ئەمانە زیاتر هۆکارن بۆ بابەتی ئەوەی کە خەڵک ئەوە نەکا جاری واش هەیە ئەو کۆمپانیانەش بە تایبەتی خۆی لە وڵاتانە زیاتر شەریکاتی تەمین ئەگەر نیشتیمانی بێ باشترە بۆ لەبەرەوەی دەوڵەت ئەتوانێ یعنی بیمەیەکی کەمتر لەو کەسە وەرگێ کە داوای دڵنیاییەکە بەڵام کەرتی تایبەت تۆ ئەچی بۆ لای ئەوان ئەوان کەرتی تایبەتن گرێبەستێک ڕێگەخەن ئەبێت تۆ ملکەچ بی بۆ ئەو مەرجانەی کە ئەوان لە تۆی داوا ئەکەن هەروایەسە بۆ نمونە تۆ چی ئەتەوێت دڵنیایی ویان تەمینکەی لەسەر مڵک و ماڵی خۆ تۆ لە مۆڵێکا دوکانێک هەیە شوێنێکی گەورە هەیە ئەوان یەن سەیری ئەوەکەن فۆرمێکە پێ پڕەکەنەوە بزان ئایا بایی چەنێ تۆ ممتەلەکات و کاڵا هەیە لە ناو ئەم شوێنە هەتا وەکو ممتەلەکات و کاڵاکەی تۆ لەو جێگایە زۆر بێ بڕی بیمەکەی ئەوانیش یا ئەو قیستەی کە لێو وەرەگرن مانگانە زیاترە بێ چونکە ئەوە ڕوبەڕووی مەترسی ینی مەترسیەکە گەورەترە بێ بۆ ئەوان ئەگەر بێت و لە دۆخێکە کە ئەوە بێەوە لەم شەریکانەش هەبوو ئێستا من بۆ نمونە خەڵکەزانم لە هەولێر لەگەڵ کۆمپانیای دڵنیایی دڵنیا هەیە بۆ دڵنیایی کە لە سلێمانی لە هەولێریش فەرعیانەیە مۆڵ هەبووە شوێن مۆڵ نا بەس دوکان و شت هەبووە مارکێت و شتی گەورە کە سووتاوە دوایی بەپێی گرێبەستەکەیان نزیکەی 180 هزار دلار قەرەبوویان ناوەتەوە. بەڵێ زۆر باشە من ئەچمەوە لای کاک تاریق دوا پرسیاری لێ ئەکەم خوا نەخواستە ئاگر لە ئۆتۆمبێلەکەمانا کەوتەوە یەکەم شت کە بیکەین وەکو شۆفێرێک ئەبێ چی بکەین کاک تاریق؟ بەڵێ خوا نەخواستە ئەو جۆرە ئاگرە ئەگەر ڕوویدا ئەگەر ڕوویدا ئەگەر هاتوو ئاگرەکە بەنزین بوو یان LPG بوو خەتەرترین ئاگر لەناو ئۆتۆمبێل LPG ە ئەوە دەبیتە هۆی تەقینی ئەو ئۆتۆمبێلەی بەڕاستی هیچت پێ ناکرێ دەبێ خۆ خۆمان خۆ خۆمان ئەو سیستەمەی بەلاینی کەمی ساڵێ دوو جار سێ جار خۆمان بچین بۆ کۆمپانیاکان بۆ دڵنیایی خۆمان ئایا ئەو سیستەمە ڕاست و دروستە یان نا با بێنە سەر بەنزین ئی بەنزینی هێشتان باشترە با بڵێن پێشە هەموو شتێک نابی شوفێر بشێوێ یعنی ئەگەر هاتوو شوفێر دەبینی ئاگرێک ڕوو دەدا یەکسەر دەشێوێتن حالەی نەفسی باری دەروونی تێک دەچیتن ئەمە نابی ئەو شتەمان نەبی یەک دوو ئەگەر هاتوو ئاگرەکە لە ناو پێشەوە بی یانی ناو مەکینەکە بی بزوێنەرەکە بی یەکەم شت بۆنیتی دەکەینەوە لەبەر ئەوەی ئەگەر هاتوو ئەمە بۆنیتمان نەکردەوە بە زووترین کات یەکسەر ئەو سیمەی کە بۆنیتەکەی دەکاتەوە دەتاوێتەوە ناکرێتەوە دوای دوای مشکلەکەمان لێ زیاتر دەکات ئەوە یەکەمیان ئەگەر دووەمیان دەبێ بزانین ئێمە ئامێری ئاگرکوژێنەوەمان زوو زوو پشکنینی بۆ بکەین بزانین گێچەکەی تەواوە پاودەرەکەی تەواوە ئێکسپایرەکەی تەواوە شوێنەکەی گونجاوە نێزیکترین شوێن بیتن لە سایق دەبێ چۆنیش بزانین بەکاری بینین زۆربەی زۆریمان ئەگەر هاتو خوا نەخواستە ئامێری ئاگر بکوژێنەوەی بەکار بینین ئێمە ڕۆشنبیری یان شارەزاییمان نییە ئەو ئاگرەی چۆن بکوژێنینەوە بۆ نمونە ئەگەر هاتو دەبینی بەنزینە بەنزین کە ئاگر ڕوویدا دەبێت چ جۆرە ئاگرکوژێنەوەک لەگەر بێت ئەگەر هاتوو غاز بێ بە هەمان شێوە ئەگەر هاتوو کارەبا بێ بە هەمان دەست خۆش کاک بەڵام ئێمە ئەو ڕۆشنبیریەوەمان ڕۆشنبیریەوەمان مەشق و نییە. ڕاهێنان سپاس دەکەین نوقتەکم هاوکاران هەیە ئەڵێن ئەگەر کات مەجالم نەماوە بدەیە. ببورە بەڵێ بەڵێ ببورە بەڵێ یەک سپاس دەکەین نوقتە ئەگەر مەجالم بدەیە بەڵێ فەرموو زۆریش بەدا زۆریش بەداخەوە ئەو خەڵکانە ئاگرێک لە شوێنێک بەردەبی سێلفیەکەی دەگرن یان دەبینی یەکسەر تەسویرەکەی دەکات کاکە ڕێگا بدەنە ئۆتۆمبیلەکانی ئاگرکوژێنەوە و فریاکەوتن تاکو ئیشی خۆیان بکەن یان ئەگەر ئەتوانی وێنەگرتن بەڕاستی هاوکاریەکی نییە. شۆفێرەکە بکە لە کوژانەوەیە بەسە سێڵفی و بەسە وێنەگرتن سوپاس بۆ تۆ کاک تاریق زیاد بەسە بەڕێوەبەری مەشق و ڕاهێنان کاک ڕێکان جەمال وتەبێژی بەرگری شارستانی سلێمانی هەروەها بەڕێز بەرهەم ڕەوف پارێزەری ڕاوێژکار سوپاس بۆ ئێوە کە لەگەڵمانا بوون کاتەکە کەم بوو بابەتەکەش زیاتر هەڵەگرێ بەڵام لێرەدا ئێمە کۆتایی بە فایل و دیاردەی ئەمڕۆ هێنین. بەڵام لە بەرنامەکانی تری کوردستان نیوزا هەڵبەت بایەخی پێ دەدەین و سوپاس بۆ هەموو لایەک کە لەگەڵمانا بوون، هەروەها بۆ هاوکارانم. هیوای زوو چاکبوونەوەش بۆ لانە خانەخوازین. کاتێکی خۆش.